یەک دەکەن. ڕۆژنامەنووسانی گەرمیان و ماڵباتی ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوە گەرمیانی نەیانێشت ساڕۆژ دایکبوونی ئامەدی کاوە گەرمیانی بە سانایی تێپەڕێ بۆ بۆنەوە لە نێوەندی بازاری کەلاردا و بە ئامادەبوونی خودی ئامەد پێنووسی شەهیدی قەڵەم کاوە گەرمیانی وە کێمای بەرەنگابوونەوەی چەکی ڕۆژنامەنووسان لە نێوەندی بازاری کەلاردا بەخشرایەوە. پێامەوەی گەێنەکە قەڵەم هەمیشە زندووە، دڵنیاین بە هیچ شێوەیە بە هیچ تیرۆرێک قەڵەم دوا ناکەوێت و نامرێ. پەیام دووپاتەکەینەوە کە قەڵەمێ بشکێنن بەدەیان قەڵەم لە مڵاتە سەوزە بێت، بۆیە ئێمە لە هەموو کات و هەموو ساتێکە ڕێگەی شەیدی قەڵەم کاوەگەرمیانی بەرنادەین. ئومێد دەکەین هەرێکی لە ئێمە بۆ خۆی کاوەگەرمیانێک بێت. دڵنیا بە ئێمە بەردەوام دەبین ڕێشکەیان بەرنادەین، ناتوان ئەم دەسەڵاتە بە هیچ شێوەیە قەڵەم بشکێنن. شیرین ئەمین خێزانی ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوە گەرمیانی لە ڕێگەی کەناڵی ڕێگاوە گزارشت لە خۆشحاڵی خۆی دەکا بۆ گرنگەی کە بنەوەکەی ئەو دەترێت. هاوکات بەرپرسی نووسینگەی کەناڵی ئاسمانی ڕێگاش لە دەڤەری گەرمیان ئاماژە بۆ ئەوە دەکا کە ئەوان بەبێ مەبەستی سیاسی گرنگی دەدەن بنەوەی ڕۆژنامەنووسانی تیرۆرکراو. بەڕاستی من نازم چۆن سوپاسی ئەو میوانە بە ڕێزان و بەتایبەت ڕۆژنامەنووسان و ئازادی خوازان بکەم. لە ئێستادا ئێمە بە تەنە خانەوادی کاوەگەرمیانی پێشوازیە خۆت یادی سێمین مۆمی تەمەنی ئامەد ناگەرم، بەڵکو ئێستا ئێمە کۆمەڵێک ئازادی خواز، کۆمەڵێک خاوەنی قەڵەممان لەگەڵی ئەمە گەورەتی شانازیە بۆ ئێمەەوە. زۆر دڵخۆشین و زۆر سوپاسی هەمویانەکەین. دەستخۆشیمانەیە ئێستا هەست دەکەن بەڕاستی کاوە زیندوو و کاوەمان لەگەڵدایە. ئەو ئێمە کردمانار یعنی ئەرکی بەس ئەرکێکی سەر شانە خۆمانە جێبەجێمان کردووە، درێخیش ناگەنە تا و لحظەی پێمان بکرێ بۆ دیفاعکردنی لەو خانەوادە بەڕاست بەبێ مەبەستێکی سیاسی. ساڵانە ماڵباتی ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوە گەرمیانی و ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان ساڵیادی تیرۆرکردنی کاوە و لەدایکبوونی ئامەد بەزڵا دەگرن و پەیامی خۆیان ئاراستەی دەسەڵاتدارانی ناوچەکە دەکەن و دەڵێن بەردەوام دەبینێتە و ڕێبازەی کە کاوە لە پێناویدا شەهید بوو. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.